لەگەڵ کەریمیش بەردەوام بەردەوام ئەرج ئەوەژیانی منە ئەمڕۆ باران ئەمڕۆ یاریش دەگواز بۆ هەرم شەو یاری نێوانیان ناپۆلی پاریسان جەرمان یان ئەنتەر بەرشتۆنە هەرم شەو بەی ڕۆژێ ڕەنگە لە کاری پەرلەمان تاری کۆبنەوەکان درێژە بچێشن ڕەنگە یاریەکان لە هیچ کۆبنەش پەرلەمان لە چوار خونی ڕابردوو نەگەشتە سعات دوازدە گازێش بەڵێنی چی بە وەرزشوانان دەدەین ئەمن بەردەوام دەم تا دنیا ماوە لە گواستنەوە یاریەکان کاریش تریش بە وەرزشوان ئەگە وەرزشوانایت لە بەرۆی مەعناتی وەرزشوانە زۆر لە کوردستان کار لەوەش دەکەم وەکو بلیژنەی وەرزشی لە پەرلەمان بزانی چێت هێستا لە گوژدە بۆی کاری ئەمن کەناڵێکی تایبەتی بە خۆم هەیتم بە خۆ زانی لۆکاڵە بەڵام ئیمکانەتی دەوێت سەرجەم بۆ جیان بڕاستی خۆزێ بژی پلانەتی کوردستان بیشتوارم وای بۆ تاریبا کەناڵێکی ئاسمانی دابنێ.